ژمارەیەک لە سەرۆک و سەرکردەکانی جیهان گەشتنە تارانی پایتەختی ئێران بە مەبەستی بەشداریکردن لە مەراسیمی دەستبەکاربوونی حەسەن ڕۆحانی وەکو سەرۆک کۆماری ئێران. زیاتر لە 130 سەرۆک و سەرۆک پەرلەمان و باڵیۆز لە وڵاتانی جیهانەوە بەشداریان لە مەراسیمی دانانی حەسەن ڕۆحانی کرد. لە دوای شۆڕشی ئیسلامییەوە لە ساڵی 1979 ڕۆحانی یەکەم سەرۆک کۆمارە لە ئێران، ئەو ژمارەیە لە سەرۆک و سەرکردەکانی جیهان بەشداری لە مەراسیمی دەستبەکاربوونی دابکەن. دوای بەخێرهاتنکردنی سەرۆک و سەرکردەی وڵاتان، حەسەن ڕۆحانی چووە بەردەم پەرلەمانی وڵاتەکەی و بۆ ویلایەتی دووەمی سەرۆکایەتی کە 4 ساڵ بەردەوام دەبێت مەرسومی دەستبەکاربوونی لە عەلی خامنەیی ڕێبەری باڵای کۆماری ئیسلامی وەرگرت. ملەت و وڵات لە ماوەی 4 ساڵی رابردوودا دەستکەوتی گەورەیان بەدەستهێناوە و خاوەنی ئەزموونێکی کەڵەکەبووی 4 دێی بیری شۆڕشین. بۆیە پێویستە هەماهەنگیمان لەگەڵ جیهان هەبێت. ئێمە ئەمڕۆ هێز و توانایەکی زیاترمان هەیە. توانی و مانە ئالنگارییەکان بگۆڕین بۆ دەرفەت و ترسمان لە پلانی دوژمنان نییە. محەممەد گوڵپایەگانی سەرۆکی نووسینگەی عەلی خامنەیی بە پێی ڕێوشوێنەکانی دەستوری ئێران مەرسومی دانانی حەسەن ڕۆحانی وەک سەرۆک کۆماری ئێران خوێندەوە. لە وتارێکدا بە بۆنەی دەستبەکاربوونیەوە ڕۆحانی جەختی کرد لەسەر بەرەنگاربوونەوەی ئەو مەترسیانەی کە ڕووبەڕووی ئێران دەبنەوە. ئەوەش لە ڕێگای بەهێزکردنی دیبلۆماسیەت و هێزی سەربازی لە یەکدا. ئێران ناکرێت هەرگیز ئێران چۆک دابدات لەبەردەم ئەو پەراوێزخستنەی کە دوژمنان هەوڵ دەدەن بەسەری دابسەپێنن. حکومەتی نوێ سوورە لەسەر ڕووبەڕووبوونەوەی هەڵاوسان و گەندەڵی و گەشتن بە بازارێکی گونجاو بەدیهێنانی گەشەی ئابووری و یەکسانی لەبەردەم یاسادا. لە بەشێکی تری وتەکانیدا هێرشی کرەسەر ئەمریکا و دۆنالد ترەمپی تۆمەتبار کرد بە کارکردن بۆ هەڵوەشاننەوەی ڕێکەوتنە ئەتۆمیەکە کە یەکێکە لە دەستکەوتە گرنگەکانی ئەو لە 4 ساڵی ڕابردوودا. سەرۆککۆماری ئێران وتی ئێران یەکەم لایەن نابێت کە لە ڕێکەوتنە ئەتۆمەکە بکشێتەوە، بەڵام بێدەنگیش نابێت لە پێشێلکارە بەردەوامەکانی ئەمریکا. ڕۆژی چوارشەمەی ڕابردوو یاریدەدەرێکی حەسەن ڕۆحانی ئاشکرای کرد. ڕۆحانی دوو وەزیری کابینەی پێشووی حکومەتەکەی بۆ کابینەی نوێ دەهێڵێتەوە. ئەوانیش بریتین لە هەر یەکە لە بێژان زەنگەنە وەزیری نەوت و محەممەد جەواز زەریف وەزیری دەرەوە.